بەخێراتنی برای بەڕێز و خۆشەویستم کاکە بافڵ دەکەم سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان. ڕۆژتان باش و هەموو لایەکتان بەخێر بن. خۆشحاڵم ئەمڕۆ لە ڕێوڕەسمی دەرچوونی خۆشەویستترین کەسانی کوردستان کە ئەوانیش پێشمەرگە قارەمانەکانن بەشدار دەبم. هەر لێرەدا پێویستە بڵێم کۆلێژی سەربازی قەلاچۆلان یادگاریەکی گرنگی سەرۆک مام جەلالە گیانی شاد و یادی هەمیشە بەخێر. ئێمە هەمیشە داوا دەکەین بە پێی دەق و ڕۆحی ناو دەستور هەڵس و کەوت لەگەڵ یەکتردا بکەین کە ئێمە پێمان وایە ئەگەر بەو شێوەیە بێت هەمومان براوی پرۆسی سیاسین لە عێراقدا. بە خۆشحاڵیەوە دەڵێم ئێستا زەمینەیەک هاتووتە پێشەوە بۆ نەرمی نواندن و گفتوگۆ لەگەڵ یەکتر. شەڕی ڕاگەیاندنیش هەندێک کەم بۆتەوە. لە ڕاستیدا ئێمە ناکۆکی زۆر گەورەی ئەو تۆمان نییە کە چارەسەر نەکرێن، بەڵام هەندێک جار بەربەستی دەرونی بۆ دانیشتن لەگەڵ یەکتر دروست دەکەین. ئەم دۆخە زۆر جار لە ناو یەکێتی و پارتیدا دروست دەبێت کە بەڕاستی جێی ناڕەحەتی هەموو گەلی کوردستانە. لە ڕابردوودا هەروامان کردووە و ئێستاش هەر دەبێ وا بکەین کە پێویستە، دەبێ وا بکەین کە پێویستە حکوومەت، پەرلەمان، دەسەڵاتی دادوەری و سەرۆکایەتی هەرێمی کوردستان نەکرێنە گۆڕەپانی ململانەی حزبی. دەبێ هەمیشە دوور بن لەو ململانەیە. داهاتی هەموو هەرێمی کوردستان بۆ هەموو فەرمانبەران و هەموو خەڵکی هەرێمی کوردستانە. لە هەمان کاتدا دەبێ بڕیارەکانی حکوومەت و هەموو دامەزراوەکانی هەرێمی کوردستان بە لە یەکتر تێگەیشتن لە هەموو ناوچەکان وەک یەک جێبەجێ بکرێن. بەداخەوە بەهۆی ناکۆکی سیاسیەکانەوە لە هەرێمی کوردستان زۆر جار هەست بە ئومێدی و ڕەشبینی خەڵکی کوردستان دەکەم. ئەمە زۆر ئازار بەخشە، بەڵام من خۆم هەمیشە گەشبینم، چونکە زۆر باوەریم بە هوشیاری گەلی کوردستان هەیە. شکر هوشیارە خەڵکی کوردستان. ئەم دڵتەنگەی خەڵکیش لە ناکۆکی نێوان حزبەکان نیشانەی دیاری هوشیاری خەڵکی کوردستانە. زۆر جار گوێم لە ئەفسەر و پلەدایەرانی پێشمەرگە دەبێت زۆر نیشتیمانیانە کێشەکان تەنانەت چارەسەرەکانیش دەخەرنە ڕوو. لەبەر ئەوە باوەڕم زیاتر دەبێت کە پێشمەرگە دەتوانێ بەردەوام جێگەی خۆشەویستی گەلی کوردستان و جیهان بێت ئەگەر بەباشی ڕێگ بخرێت و یەک بخرێت و بە تەواوەتی دەبێ خۆی دوور بکات لە ململانەی سیاسی لە ناو هەرێمی کوردستاندا.